یەک کەمێک بیرکەنەوە کاکی پێشمەرگە بزانە خوای گەورە ئەفەرموێ اتبعوا ما انزل الیکم من ربکم شوێن ئەوە بکەون کە لە خوای خۆتانەوە هاتۆتە خوارەوە بۆتان شوێن قورئان و سوننەت بکەون شوێن تڕهاتی عەلمانیەت و ئیلحاد و کوفر مەکەون خەڵک بتان با بۆ شەڕ بتان با موسڵتان پێ پاکاتەوە هەر وەکو دیالەیان پێ پاک کردنەوە لێتان دوایی تدمیری خانوەکانیشیان بەدەستی ئێوە کرد و عەدنانی حەمەی مینە بوو بە شیعە دوای قاسم سولەیمانی هات سمێڵی بەئادا ئەو ئەیویست جەیشەکەی بێنێتەوە وەکو نادرشا بۆ موسڵ ئێوەش بووبوون بە کەواسوری پێش لەشکر داماوینە ئەوە بزانن ئەوە دنیاتان ئەوەندە زەلیل و ڕسوان بەخوا بەخوا قەسەم لە قیامەتا هەموویتان لێ ئەپرسنەوە بەخوا قەسەم لە قیامەتتا ئەوەندە ڕوو ڕەشە بن ئیمانەکەشتان لە دنیایا لە دەسەدەن بە کافری ئەمرن بە مورتەدی ئەمرن بە کافری زیندوو ئەکرێنەوە وا نەزانی ئەو نوێژ و ڕۆژوانەت مەنفەعەتی بۆت ئەبێ ئەگەر یەکێک حافز قورئان بێ بەڵام موخالەفەیەکی قورئان بکا و ئیهانەی قورئان بکا پێی کافر ئەبێ ئەگەر حافز قورئان بێ کە تۆ حافز قورئانیش نی وا نەزانی وەڵا بە ڕۆژوو بووی لە جەبهەکان شتێکی زۆر گەورەو کردوو ڕۆژوو لەسەر هەموو کەسێک مسوڵمان بێ فەرزە مادام باڵغە و عوزری نیە.